بینەرانی ئازیزی کەناڵی سلێمانی جوانترین سڵاوتان لێبێ من سیداد بابانیم خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی هەفتانەی وەرزش بە دیداری ئێوەی ئازیز شادەبمەوە بینەرانی ئازیز بۆ ئەم ئەڵقەی بەرنامەکە باسێک لە بارودۆخی یانەی نەورۆز دەکەین لە خولی پرۆلیگی عێراقی کە لە ماوەی ڕابردووە بە کۆمەڵێک ئەنجامی باش و خراپە تێپەڕی کردووە لە دواترین یاریە لە نێو یاریگەی خۆیدا بە دوو گۆڵی بێ وەڵام بەرامبەر یانەی زاخۆ دۆڕا، پاش یارییەکەش وەلی کەریمی راهێنەری یانەکە دەست لەکارکێشانەوەی خۆی لە پۆستی راهێنەرایەتی یانەکە راگەیاندووە، مقۆمقۆیەکیش هەبوو کەوا ئیدارەی یانەکە رازی نابێت بەم دەستلەکارکێشانەوەیە، بەڵام دوێنێ وەلی کەریم خۆی لە پۆستێکە لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک ئەوەی دڵنیا کردەوە کە بەڵێ ئەم دەست لەکارکێشانی خۆی پێشکەش کردووە و ناگەڕێتەوە بۆ پۆستی راهێنەرایەتی یانەکە، بەڵام وەکو هاندەرێک بەردەوام هانی یانەکە ئەدات و هاندەری نەورۆزە. ئێمە بۆ مەبەستە لە نێو ستۆدیۆ بە سوپاسەوە میوانداری ڕۆژنامەنووسی وەرزشی کاک کۆژین کەریممان کردووە. کاک کۆژین سڵاوت لێبێ و دڵخۆشم ئەمڕۆ لەگەڵمانی. زۆر سوپاس کاکە سیتا، سڵاو لێ و سڵاو لە بینەرەکانیشتان. کاک کۆژین ئەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم بارودۆخی ئێستەی یانەی نەورۆز تۆ چۆن هەڵێسەنگێنی و پێت وایە ئیدارەی یانەکە هەموو شتێکیان فەراهەم کردووە یاخود بۆ ئەوی کەوا تیپەکە لەسەر ڕێڕەوێکی گونجاو بێ یاخود بە باشتر بڵێم کێشەکانی یانەی نەورۆز تۆ بۆچی ئەیگێڕیتەوە؟ بەناوی خوای گەورە کاکە سیداد سوپاس بۆ ئەم دەرفەتە ئەم دێڕەی کە تۆتە زۆر هەڵەگرێ ینی ئەکرێ بێین بگەڕێینەوە بۆ ڕابردووی نەورۆز هەت لە دەستپێکی نەورۆزەوە هەتا ئێستەش بەڵام ئێمە بۆی زۆر چڕی کەینەوە پەیوەستی کەینەوە بە ئێستە و بە چوار ساڵی ڕابردوو ئەگەر لە یادت بێت چوار ساڵەوە پێش لە یاریگای ئەحمەد ڕازی لە ناو بەغدا یانەی نەورۆز لە خولی پلەیەکی عێراقەوە هەوڵی سەرکەوتنیە بۆ خولی نایابی عێراقی ئەو کاتە کە ئەمساڵ بووە بە پرۆلیگی عێراق. بێگومان ئامانجەکەشی بەدەستهێنا لە ڕێگەی پاسێکی ڕێکان عەزیزەوە بۆ ئەسیستێک بۆ گۆڵ ئەحمەد توانی ڕێکار گۆ ئەسیستەکەی کرد و هەروەها ئیبراهیم غازی هێرشبەری پێشووی یانی نەورۆز توانی گۆڵێک تۆمارکە ئەمە نەورۆزی گەیاندە ئەو شوێنەی کە مەبەستیان بوو. ئەمە لە قۆناغی سەرەتایە، هەر لە ژێر سەرپەرشتی و ڕاهێنەرایەتی کێ؟ بێگومان ڕاهێنەر وەلی کەریم. ئەمە قۆناغی پلانی یەکەمی نەورۆز بوو سەرکەوێت بۆ ئەوێ. لە دوای ئەوە سێ ساڵی تری بەڕێ کردووە نەورۆز. هەر لە ساڵی یەکەمەوە نەورۆز پەنجەمۆری خۆی لە خولی عێراقدا چەسپاند، خۆی کردە ڕەقەمێکی دیار لەو چوار ساڵەیە خۆی کردە ئەگەر ئەوەی کێبڕکێی بەدەستهێنانی نازناوی نەکردو ئەگەر لە تۆپ چوار نەبووە بەڵام هەمیشە یانەکانی تۆپ چواریش لێی ترساون لێ ترسان بەو مانایی کە حەزەرێکیان لای هەبووە کە یانەیەکی زۆر باشە کە ئەمە بۆ خۆی خۆی لە خۆیان بۆ یانەیەکی تازە سەرکەوتوو ئەمە بۆ خۆی ئەنجامێکی زۆر باشە لەگەڵ ئەوەشا بوژانەوە و ڕۆحێتێک و گەڕانەوەی هاندەران بۆ ناو یاریگا جا ئێستا کە یاریگای کاتی بە یاریگای یانەی سلێمانی بەکارێنن ئەمەش بۆ خۆی دووبارە ژێرخانێکی زۆر باشی وەرزشی بوو بۆ شاری سلێمانی کە وای کرد هاندەر بێتەوە ناو یاریگاکان کە بێگومان باز لە خولی کوردستان ناکەم باز لەوەی کە ئەکەم چەند ساڵێکی زۆر دابڕاون لە خولی عێراق لە بینینی ئەستێرەکان لە بینینی یانە گەورەکانی خولی عێراقی ئەم گەڕانەوەی باس ئەکەم بۆی دێڕەکە و خۆی بگا ئەمانە هەموو جێدەستی وەلی کەریمی پێوە دیارە ئەگەر با ئێمە لەسەر ئەم بابەتە قسە بکەین بێگومان یاری لە چی پێک دێ کۆمەڵێک سێکتەر هەیە کۆمەڵێک خاڵ هەیە کە تۆ هەڵسەنگانن بۆ یار یاری بکەی بێگومان بردنەوەیە سەرکە شکستە یەکسان بوونە و هەروەها پێکانی یاریزانە هەڵەی داوەرە ئەمانە هەموو کۆمەڵێک کەرەستەن کە یاری تۆپی پێ پێک ئەیەنن و هەروەها کۆمەڵێک کەرەستەی دیکە ئێستا گرفتەکەی نەورۆز لە چیایە ئەگەر سیستەماتیکە نەورۆز من بۆ خۆم وەک خودی خۆم زۆر لە نزیکەوە سێری یارەکانی نەورۆز دەکەم سیستەماتیکێکی زۆر زۆر باشە پلانێکی زۆر زۆر باشە پلانێکی درێژخایەن ینی بە جۆرێک وای ئەیبینم پلانێکی ئەوروپیانە لە ناو نەورۆزا هەیە لەبری ساڵ بە ساڵ بینیومانە نەورۆز بەرەو پێش چووە بەرەو باشتر چووە ڕەنگە ئێستا یان لە دواییە بینەرێک ئەم بەرنامەی بینێتەوە بڵێ خۆ ڕیزبەندیەکە ڕەنگە پارساڵ یەکەم ساڵ هەشتەم بێ دوایی هاتبێتە نۆیەم ئێستا لە ئێستایا بۆ نمونە حەوتەمە ئەی بۆ خۆی ئەمانە هەر لە خۆی لە خۆیان دەستکەوتە. یانی ئەمە وای وای نەکردووە ینی هێشتا لە ناو چێبڕکێ هەفتەیەک نەورۆز لە پلەی لە پلەی سێم پلەی سێمی ڕێزبەندیا بووە کەواتە کاکە سیداد ئێستاش دوور نییە ئێستاش دەتوانێت تا تا تۆپ چوار چێبڕکێ بکات چونکە ئەو خاڵانەی کە لە پێشن تۆزێک زاخۆ کە لە سێمە ئێستا دوورکەوتنەوەیەکی بەخۆی بینەوە بەڵام هێشتا ئەم خولە جیاوازی خاڵەکانی زۆر زۆر نییە ئەکرێ بێتە خواریشەوە یانی با هەردوو لایەنەکە ببینین ئەکرێ بشچێتەوە سەرەوە و ئەو پێکاتەی کە لەبەردەست شایەتی ئەتوانێت توانای ئەوەشی هەیە بچێتە سەرەوە بەڵام من حرمەتم هەیە بۆ کاپتن وەلی و پێت ئەڵێم چێژێکی گەورەی گەڕانەوە بۆ تۆپی پێ لە سلێمانی و جێدەستێکی زۆر زۆر نایابی هەبوو بەیانی نەورۆزەوە ڕەنگە ئەو هەموو من دوو پۆستی کاپتن وەلی خۆیم بینی یانی ئەم هەموو خۆشەویستیەی کە هەیەتی بۆ نەورۆز ئەم هەموو باشیەی ئیدارەی نەورۆز هەیەتی لەگەڵیا ئەم هەموو پاڵپشتیە و ئەم هەموو سەرفکردنی پارە کە توانیوانە هەم ئەو خزمەت بە نەورۆز بکە هەم نەورۆز خزمەت بۆ بکات و لە بەتەم خواستەکانیەوە بێ کەواتە من بە پێویستی نازانم حورمەتم هەیە ینی من وەلی کەریم زۆر لە جوانە وەلی کەریم لا زۆر زۆر لا گەورەیە ڕاهێنەرێکی زۆر بەتوانایە ناکرێت لەسەر ڕئی چەند هاندەرێک تۆ دەست دەکار کێشناوەوە بە پێشکەشی دەستگاکانی ڕاگەیان بکەیت یا پێشکەش بە ئیدارە بکەیت کاتێک ئەم هەموو جوانیە ئەبینی کاتێک ئەم هەموو باشیە لە ئیداری نەورۆزابینی وەختێک تۆ ناچارەبی دەست دەکار بکێشیتەوە کە ئیدارە فشارت لێ بکە بەس هاندەر لە من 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 لەو نوقتەیە لەگەڵ کاپتن وەلگیا نیم کە ئەیەوێت لەسەر خواستی کۆمەڵێک کۆمەڵێک نەک تاوی هاندەران دەست دەکات بکێشێتەوە من ئەزانم کاپتن وەلی نەک شایستە بەوە نیە شایستە بەڕێزە شایستە بەوەیە کە بە سیفاتە جوانەکانی ببینی بە کارە باشەکانی ببینی تەقدیری و شکری بۆ بکەیت بەڵام لە کۆتاییە کۆمەڵێک هاندەریش هەیە ینی لەژێر خواستی تۆیان نییە ئەسڵەن کێ ئەڵێ ئیدارەی نەورۆز لەگەڵ ئەوایە بێگومان لەگەڵیشیان نییە تۆ پێویستەکە من بەڕای من لانی کەم لانی کەم ڕۆشتنی کاپتن وەلی لە ئێستاە کە چەند یاریەکت ماوە لە خولی پرۆلیگی عێراقی پێم پێم وایە دەبێت بەردەوامی بە تیپەکەت بی هەر جۆرێک لە جۆرەکان پێم وایە ینی هەر زۆر زۆر فشار بۆ بێت تۆ ئەچتە یەیتە خوارەوەی ڕیزبەندیەکە دانابەزیت بەم پێی بە پێم خاڵانەی هەتە زۆر دووری لە دابەزینەوە کەواتە بەردەوامی بە تیپەکە بە لە کۆتایی وەرزا تۆ قەڵەمی خۆت بخەرەوە سەر کاغەزەکە و ماڵاوی لە یانی باشە نەورۆز پێت وایە ئەگەر بۆ نمونە لە چەند جارەکانی پێشووترا کە چەند جاری پێشوو دەستەکارکێشانی پێشکەش کردووە بەڵام کارگێڕی یانەکە قبوڵیان نەکردووە جارەکانی پێشووش بە هەمان شێوە هەر لەسەر خواستی هاندەران بوو لەسەر داواکاری و بۆ نمونە ئەو قسانی هاندەران ئەیان کرد یاخود ئەو پۆستانەی کەوا لە تۆڕە کۆمەڵاتەکان ئەیان کرد وەک خۆت کۆمەڵێک لە هاندەران داوایان نەکرد ئەگەر لە پێش دەستپێکردنی وەرزەکە یاخود لەم کۆتایی وەرزی ڕابردووە دەستی لەکار کێشایەتەوە وەرزەکەی دەست پێ نەکردایە پێت وانیە باشتر بێ یاخود بۆ نمونە لە کۆتایی وەک خۆت دەڵێی کۆتایی وەرزەکە بوایە نەک لە نیوی وەرزەکەیا دەست لەکار بکێشێتەوە. سەیری کە ئەم ئەم هاوکێشەیە دوو لایەنەیە خۆشەویستی هەم وەلی کەریم هەیە بۆ نەورۆز هەم نەورۆز زۆر باشە بۆ کاپتن وەلی کەریم هەر لەبەر ئەمەیە یانی تۆ کۆمەڵێک تەسحیەی لە پێناو کۆمەڵێک شتیکەیە یانی ئێستا ئەم هەرچ خواستێکی هەبووە بە ڕێژەی 90 بۆ 80 ئەو خواستانەی کە هەیبووە لە ڕووی هێنانی یاریزانەوە نەورۆز بۆی کردووە کەواتە تۆ چیت ئەوێ لە ئیدارە ئیدارە هەموو شتێکی بۆ کردووی و هیچ سەرنجێکی نییە لەسەر ئیدارە لەسەر کارگێڕی تیپەکە کاپتن وەلی هەردوو پۆستەکەی ئەوە تا لەبەردەستا ئەتوانی سەیری بکەی هیچی لەسەر ئیدارە نەوتووە ئێ کەواتە من ئەمە ئەڵێم یعنی کۆ ئێستا لە هەر لە جەولی یەکەمە هەمان سیناریۆ هەبوو کە کاپتن وەلی من بۆ خۆم هەر بڕوام پێ بکە دڵم پڕ بوو ینی بە جۆرێک هاندەرەکان بینیم لە دەرەوە یاریگای مەلعبەکە بەو جۆرە مامەڵی لەگەڵاکەن هەر حرمەتم بۆ ڕابردووی کە ئیشی زۆر باشی کردووە زایدن حرمەتن بۆ تەمەنەکەی ناکرێ مامەڵی ئەوە من لەگەڵ هاندەرانیم بەو جۆرە مامەڵەکە بەڵام ئەمە هەموو هاندەر نییە یعنی وێنە گەورەکە سێر بکەین ئەمە هەموو هاندەر نییە بۆ نمونە دە پانزە هەزار هاندەر ئەگەر یاریگای مەلعەبەکە تۆ ئەکرێت تەقەبولی ئەوکەی 20 هاندەر 100 هاندەر 200 هاندەریش پێت بڵێ خراپی پێت بڵێ شکستت هێناوە قەیچێکە واردە من ناڵم خوانەخواست قسەی شخصی بە هیچ جۆرێک حەتا ئاخیرێن لەگەڵ ئەو شتانەی من بەڵام ئەکرێت ئەکرد واردە ناڕەزایی دەربڕن بەڵام ناڕەزایش جۆری هەیە بەڵام خۆی خوڵقاتی سلێمانی وایە کە هەمیشە شتێکیان بەدڵ نەبێ ناڕەزایی دەرەبڕن لەبەرەوە پێم وایە بۆ چوار ساڵی ڕابردوو ئەگەر ئەگەر کاپتن وەلی هیچ فێر نەبووبێ هیچ تێنەگەشتبێ لە سلێمانی تۆزێک زمانەکەی باش نەبووە بەڵام پیاوێکی زۆر جوانە بەڵام ئەبێ ئەمە تێگەشتبێ ئەمە سیفاتی سلێمانیە سیفاتی سلێمانی بۆ مانا وەکو وتم وشە ناشرینەکان نا بۆ مانایی کە داوای زیاتر دەکەن هەمیشە داوای باشتر دەکەن لە تۆ. پێت وانییە کاپتن وەلی نەبوایە بۆ نمونە نەورۆز زۆر بە قورسی بیتوانیایە بگاتە ئەم قۆناغەوە بە تایبەتیش لەو رکابەرە زەحمەتەی سەرەتا کەوا دوای چەند ساڵێک بۆ نمونە گەیشتە خولی نایابی عێراق کە ئیستا بۆتە پرۆلیگی عێراق یعنی لەم لەو ماوەیە تەنانەت نەک نەیهێشتووە دابەزێت وەک خۆت باست کرد هەمیشە یانەکانی جەویە و شوڕتە و زەوڕا ئەوانە حسابێکی تایبەتیان بۆ نەورۆز کردو بە تایبەتی کە لە یاریگەی خۆیانە لە یاریگای سلێمانیە یاریەکەن بۆ کە دێنە سلێمانی حسابێکی تایبەت بۆ یانی نەورۆزەکەن پێت وا نییە بۆ سەیرکە ئەو دێڕە ئێستا پێچەوانە ئەزانی مەبەستم چییە هەم کاپتن وەلی کارێکی ناوازەی بۆ نەورۆز کە نەورۆزی گەیانە قۆناغ هەم نەورۆزیش بووە هۆکارێوی کاپتن وەلی کەریم لە خولێکی گەورەی وەکو پرۆلیگی عێراق خولێکی نایابی عێراق بەرامبەر ئەو تیمە زەخمانە ڕانەرایەتی بکات کە پێشووتر زۆر قورس بوو بۆی بۆ نمونە بگەیشتایەتە ڕانەرایەتی جەویە زەوڕا یاخود بۆ نمونە یانە گەورەکە بەڵام ئیستا من دڵنیام کە لێرەش واز بێنێ لە نەورۆز یانە گەورەکانیش گرێبەستی لەگەڵا گرێبەستی پێشکەشەکەن. کاکە سیداد سەیرکە هەردووکیان تەواوکەر بوون بۆ یەک هەم نەورۆز بۆ کاپتن وەلی هەم کاپتن وەلی بۆ نەورۆز بەڵام ئەومان بیر نەچێ و سەرنجەمان هەبێت کاپتن وەلی خۆی یاریزانی منتەخەب عێراقە ئەم دێڕە بێ زۆر ئاگامە لێبێ کاپتن وەلی ئەگەر بۆ نمونە لێرەی نەورۆزیشا نەبوایە کاپتن وەلی ژمارەیەکی دیار و ناسراوە لە عێراقا ئەمە لە جێی خۆی بە حەقی کاپتن وەلی خۆی بین دێڕەکە تەواو دێڕەکەت وەکو دنیای ڕاهێنەری باس دەکەیت ئێرە ئێرە پێت ئەڵێم وەرچەرخانێکی زۆر گەورە بوو بۆ نەورۆز و بۆ کاپتن وەلیش ینی ئەمە ئەمە زۆر بە کورتی وەڵامی ئەو پرسیارت بەمەوە بەڵێ بێگومان هەردووکیان هاوکارێکی زۆر باشی یەکتر بوون بۆ گەشتن بەم قۆناغە هەم مانەوەی نەورۆز لەم قۆناغە هەم مانەوەی نەورۆز لە کێبڕکێ هەم ئەو ئەو سەرنجە گەورەی کە لە دەستپێکی دەوریا دووبەیز لە زەورەی بردۆتەوە لە بەغدایە ئەمە ئەمە بۆ خۆی هەر لە خۆی سەیرکە حەزەرێک لای تیپەکانی تر دروستەکەی زەورایچێکە لە تیپە مێژوویەکانی عراق تۆی دووبەیز دێبێتەوە یانی. دوو ساڵ پێش ئیستا لە بەغا لە مەلعەبی شەعبا لە شوڕتەی بردەوە. بێگومان بێگومان ئاسۆ ڕۆستەم کە یەکێک بوو لە گۆڵکارەکانی ئەو یاریە بێگومان ئەمانە بۆ خۆی ئەمانە ئینجازە بەڵام بزەبت ئێستا کاپتن وەلیش مافی خۆیەتی گرێبەستێکی باشتر هەبێت یانێکی تر هەبێت ئەمە هەموو مافی خۆیەتی بەڵام ڕێک بۆ وەڵامی دێڕەکەت بەڵێ بێگومان هەردووکیان سوودمەندی یەکتری بوون هەم نەورۆز هەم کاپتن وەلی. باشە ئەگەر قسە لەسەر کاتی یاریەکانی نەورۆز بکەین پێت وا نییە کاتی یاریەکانی نەورۆز تا ڕادەیەک هۆکار بێ بۆ نمونە بۆ تووڕەی هاندەران لەبەری ژمارەیەکی زۆر هاندەر کاتێک ناتوانن بۆ نمونە بەهۆی ئیشوکاری ڕۆژانەیانەوە بێن بن لە کاژمێر سێ سێ و نیو یاخود دوو نیوە بێن تەمەشای یاریەکانی یانی نەورۆز بکەن لە ڕاست لە نزیکەوە بینی یاریەکان ببینن بە هۆی کاری تایبەت و یاریەکان ناکرێتە شەوەوە ئەمان توڕی خۆیان لەوەیا بەتاڵکەرەوە بێن بۆنە لە سۆشیال میدیاوە بۆنە داواکاری دەستەکارکشانی ڕاهێنەر کەن یان هەندێک جار قسە بە ئیداری یانەکەش بڵێن لە سۆشیال میدیاوە هەندێک جار هێرشکەنە سەر ئیداری یانەکە وە ڕەخنەی لێ بگرن بۆی ناتوانن کاتی یاریەکان بکەنە شەو ئەڵێن بۆچی بۆ نمونە لە هەولێر لە دووەک لە زاخۆ کاتی یاریەکان لە شەوا کرێت بۆچی لە یاریگای سلێمانیە یاریەکان بە شەو ناکرێت؟ کاکە سیداد ئەوە پێم وانیە ڕەبت هەبە هیچ جۆرێک ناتوانم ئەو دێڕە ڕەبت کەمەوە بەیەکەوە یانی تووڕەی هاندەران لە بەرامبەر یاری نەکردن لە ناو لە شەوا بە هیچ جۆرێک هیچ شتێک نییە بیان خاتەوە سەر یەک هێڵ لەبەرئەوەی ئەمە بڕیاری یانەی نەورۆز نییە بڕیاری کاپتن وەلی کەریم نییە کە یاریەکان لە شەوا نییە بەڵکو سیرکە ینی زاخۆش کە لە سەرەتای دەستپێکردنی دەوریەوە ویستی لە شەوا بێ بەڵام ئامادە نەبوون و بە تەواو نەبوونی کارەبا و بە تەواوەتی وەکو پێویست وای کرد کە یەکێتی تۆپی عێراق بڕیار با کە یانەی تەنانەت یانەی زاخۆش یاریەکانی بێتە ناو ڕۆژەوە ئەمە ئەمە بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک پاساو نییە چارەسەرکردنی کێشەی کارەبا و هەوڵدان بۆ چارەسەرکردنی ئێستا ئیداری یانەی نەورۆز ناتوانن بیکەن. ئیداری یانەی نەورۆز ئەمە شتێکی زۆر فەنی ئیداریە ئەم ئەم قسەیە کە من ئیکەم بەڵام ئەمە ئەمە لەسەر یانەی نەورۆز نییە لەسەر حەز ناکەم لە تەوەری بەرنامەکە لام بەس لەسەر دابینکردنی کارەبایە بۆ ناو یاریگای مەلعەبەکە ئەمە تاوان و زەمبی ئەوە نییە بەڵام هاندەران بەداخەوە هاندەران تۆ. یەک شت هەیە یعنی ئێستا کراوەیی یاریزانەکان ئەگەر گرفتە سەرەکیەکەت پێ بڵێم کراوەیی یاریزانەکان لەگەڵ هاندەرانە public ی سۆشیال میدیاکانیان ئەمە وای کردووە کە ئەم زەجەیە دروست بێ یەکێک لە یاریزانە زۆر باشەکان کلاودیۆ ماردۆنا کە ئەم جارە هاتۆتەوە گرێبەستی تا 2025 کردووە یعنی بە جۆرێک ئەو کەسە ئازیزانەی کە زمانی ئینگلیزیە زان گفتوگۆیان لەگەڵا کردووە وایان کردووە کلاودیۆ بێزار بێ ئەم شارە بە جۆرێک لە جۆرەکان بۆ خۆی محیبەتێکی تیا هەیە، هەرچ یاریزانێک یەتە ئێرە پێی خۆشە بەردەوام بێ، پێی خۆشە لێرە بمێنێتەوە، پێی خۆشە ژیان لێرە بکات، زائیدەن ژیانە وەرزشیەکەی تێپەڕێنێ. ئەمە وای کردووە، بەڵام سەیری کە هەڵایەکی زۆر لەگەڵ کاپتن وەلی دروست بووە، لەگەڵ هەندێک لە یاریزانەکان دروست بووە، بە جۆرێک وایان لێهاتووە هەندێک لە هاندەر تەداخولی ئەوە کەن کە دیار یاخی یاری ناکات و بە مەبەست پێکا خۆی ئەڵێ پێکانم هەیە حەمە ئیتۆ بە مەبەست ئەڵێ پێکانم هەیە لە کاتێکا هیچ یاریزانێک نییە ئەمە وەکو ناحی بژێوی ژیان سێرکی بژێوی ژیانیان لەسەر ئەم ئیشەیە وەکو وەکو دەرکەوتن سێرکەی پێویستیان بەوەیە لەناو یاریگاکانە بێت کاتێک تۆ ئیشەکەت ئەوەیە پێم وان نییە کەس لە ئیشەکەی خۆی خۆی بدزێتەوە ئەنجا دیاریاخی یەکێکە لە فەقەرە سەرەکیەکانی نادی نەورۆز یعنی من پێم وان نییە من بۆ خۆم لە نزیکەوە قسەم لەگەڵا کرد یانی زۆر زۆر هەوڵیا زووتر لەو کاتەش بگەڕێتەوە کە بۆی دیاری کراوە بەڵام یەک شت هەیە من شایەتی بۆ یانەی نەورۆز بین هیچ سەرکێشیەک ناکامە دێڕ ئەم دێڕە کە یاڵم دێڕی دکتۆری یانەی نەورۆزە بە هیچ جۆرێک سەرکێشی لە پێناو یانەکە بە جستی یاریزانەوە ناکە ئەمە سیفاتێکی زۆر جوان و گەورەیە بەڵام لە دوورۆ هەندێک کەس هەیە حرمەتم هەیە یەت 90 خولەک قسەی یارێکی تۆکە بەڵام ئەمان ڕۆژانە ڕاهێنانەکەن ئەمان ڕۆژانە ئامادەیی یاریزانەکان و نائامادەیی یاریزانەکان ئەزانن. من نازانم، تۆ نازانی، هاندەر نازانێ. من بۆ خۆم جار بە جار سەردانی تەمرینەکان ئەکەم، بەڵام من ئەمە بەو مانایە ناتوانم بڕیار بەم لەوەی کە کێ یاری بکا. دەستەی ڕاهێنەر هەیە، ڕاهێنەر هەیە، یاریدەدەری ڕاهێنەر هەیە، ئەمان ئەتوانن ئەم بڕیارە بەن. یانی هاندەر تۆ چیت ئەوێ؟ هاندەر با بە سەراحەت پێت بڵێم، هاندەر تۆ پێویستە ئەنجامت بێ لە تیپەکەت. ئەنجامی تیپەکەشت هێندە خراپ نییە تۆ بەم شێوازە ڕووبەڕووی ڕاهێنەرەکەت ببیتەوە؟ نەخێر بە هیچ جۆرێک. ئەنجامی تیپەکەت بەو جۆرە خراپ نییە کە بتەوێت هەڵوەشاندنەوەیەک و لێکترازاندنێک لەناو یاریزانەکانا دروست بکەیت، بە جۆرێک سەیری یاریزانەکە بکەیت کە نایەوێت یاری بکا. ئەی نا. باشە وەکو دەنگۆی کەوا تا ئێستا لە سۆشیال میدیاوە بڵاو کراوەتەوە باس لەوە دەکرێت کە یانەی نەورۆز لە گفتوگۆدایە لەگەڵ کاپتن نزار مەحروسی سووری بۆ جێگرتنەوەی کاپتن وەلی کەریم. پێت وایە کاپتن نزار مەحروس تا چەند چارەسەرەوە ئەتوانێت جێگەی کاپتن وەلی بگرێتەوە بتوانێت برەو زیاتر بە تیپەکە بدات و ئاستی تیپەکە پێشخات؟ کاکە سیدا سەیرکە تۆ کاتێک ڕاهێنەری خۆت ئەگۆڕی تا ئێستا تا ئێستا من زۆر تا پێش ئەوەی بێمە ناو ئەم بەرنامەیە زۆر search م کرد بە هیچ جۆرێک وەڵامێکی فەرمی یانەی نەورۆز نەهاتۆتەوە بۆ کاپتن وەلی کە بڵێ okay قبوڵمانە وەک چۆن کاپتن وەلی لە پێشتریشا ئەم بەیاننامەی بڵاو کردەوە کە دەست لەکارکێشانەوەی خۆم پێشکەشی ئیدارە کردووە بەڵام ئیدارە ڕازی نەبوو کەواتە ئێستا ئێمە قسە بکەین بزەبت منیش ئەو هەواڵم خوێندۆتەوە بەدواداچوونیشم بۆ کردووە بەڵام تەنها دەنگۆیە تەنها دەنگۆیە تا ئەم خولەکە ئەکرێ هەموو شتێک لە دوای ئەم بەرنامەیەوە هەموو شتێک جیاواز بێ ڕەنگە ئەوە بێتە واقعەک بەو پێیەی کە نزیکی سەعات چواروانە کاپتن وەلی دوایین دوایین پۆستی دەڵێت یانەی وەرزشی نەورۆز بۆ هەتا هەتایە لەناو دڵمان دەمێنێتەوە و من بە هیچ جۆرێک یانی متڵەقی کردووە دێڕەکەی بە هیچ جۆرێک ناگەڕێمەوە بۆ ڕاهێنەرایەتی یانەی نەورۆز ئەمە ئەگەر لەسەر ئەم دێڕە ڕێگە بە خۆمان بەین قسە لەسەرەوە کەین کاپتن نزار مەحروزی سوری چۆن ئەبێت بەرنامەکانی چۆن ئەبێت ئایا گرێبەستی لەگەڵ ئاکرێ ئایا ناکرێ ئەها کۆمەڵێک ئایا بە وەکو ئەگەر دامان ناوە لەوانەیە بۆ ئەگەری تریش هەبێت لەوانەیە ڕاهێنەری تریش هەبێت بەڵام نزیکترینیان وەک ئەوەی باس ئەکرێت کاپتن نزار مەحروسە. هەر یەک ڕاهێنەر هەیە کە ئێستا لەناو لەناو سۆشیال میدیا باس دەکرێت کاپتن نزار مەحروسە کاپتن نزار مەحروس ڕاهێنەری سوریە، ڕاهێنەری هەڵبژاردەی سوریا بووە، ڕاهێنەری یانەی هەولێر بووە و توانیویەتی نازناو بۆ یانەی هەولێر ڕاهێنەری بەدەست یانەی بێنێ. زاخۆ بووە. کۆتا کاری لەناو عێراقا ڕاهێنەرایەتیکردنی یانەی زاخۆ بووە. کەواتە ئەگەر بڵێین ئێستا قسە لەسەرەوە کەین باشە یان خراپە، بێگومان وەختێک کاپتن نزار زۆر باشترە لە کۆمەڵێک ڕاهێنەری کە لەبەرئەوەی بە سیفاتێک نازناوی خولی عێراقی بەدەستهێناوە، کەواتە ئەمە لایەنێک، لایەنی دووەم ڕاهێنەری یانەی زاخۆ بووە، کەواتە خۆی لە خۆیا پێمان دەڵێ ئەم ڕاهێنەرە شارەزایەکی زۆر باشی هەیە لە خولی عێراقی، ئاشنایەتی هەیە بە خولی عێراقی، ئەمە لە ئەگەری ڕۆشتنی کاپتن وەلی، من بەڵێ پێم وایە وەکو توانای شەخسی کاپتن نزار بەڵێ باشترین نازانم بڵێم شوێنگرەوە نازانم بڵێم باشترین ڕاهێنەرە بۆ جێگا نازانم ینی لەبەرترین ڕاهێنەر لەبەرەوەی یەکلایی نییە نازانم ئەگەر ئەگەر کاپتن وەلی ڕۆشتووە زۆر سوپاس دەستی خۆش بێ ماندوو نەبێ و بەو هیوای لە کاری ئایندەیە زۆر سەرکەوتووتر بێ بەڵێ بێگومان کاپتن نزار بۆ شوێنگرەوەی زۆر زۆر باشە ئینجا لەو چوار یاری ماوە کاپتن نزار توانێت چی پێشکەش کات چی ناکا بەڵام ئەوەی جێگەی دڵخۆشییە، ئەوەی کە بۆ ئێستە بۆ ئەم تەوقیتەی یانەی نەورۆز ئەوەیە کە یاری تەڵەبەی دواخراوە. یاری تەڵەبەی بۆ کاتێکی نادیار دواخراوە کە ئەمە خۆی وا لە خۆی کات هەم لەناو لەنێو کاپتن وەلی هەم لەناو کاپتن نزار یەکلایی بێتەوە بتوانێت دەرفەت یەک هەفتەی هەیە لە بەردەما بەڵام تەوقیتەکە هێندە لەوە خراپترە ڕوبەڕوی شوڕتا بیتەوە لە دوای ئەوە. دەنگۆیەکیش هەیە ئەڵێن تا کۆتایی وەرز کاپتن پرسیار چاڤیە بێتە ڕایەنەری یانەکە کاپتن پرسیارە بێت نازانم تا چەند ڕاستە بەڵام ئەو دەنگۆیەش بڵاو بۆتەوە لە لە دەست لەکارکێشانەوەی پێشووی ترا ڕێک دێڕێکی کاپتن پرسیار بۆ باسەکەم کە قسەم لەگەڵا کرد وتم ئەگەر کاپتن وەلی بڕوات تۆ تۆ بتوانیت تیپەکە وتی بەڕاستی خولی عێراق قورسە من ناتوانم ئەو ئەرکە بە تەنیا ڕابینم لە خۆم ڕا ئەبینم ئەتوانم بەڵام ئەرکەکە قورسە زەحمەتە پێم وایە کاپتن پرسیار وەکو خودی خۆی لەژێر ڕۆشنایی ئەو دێڕەی کە من لەگەڵ خۆیان قسەم کرد پێم وانییە بیەوێت ئەو ئەرکە قورسە بکاتە سەر شانی خۆی لەبەر ئەوەی ئێستا ئەو یاریدەدەری ڕاهێنەر بووە ئەو لە هاندەر لە ڕاهێنەری یەکەم ڕازی نییە ئەی سبەینێ کاپتن پرسیار شکستێک بێنێ لەبەرەوە کاپتن پرسیار ناوێکی زۆر جوانە مێژوویەکی زۆر جوانی لەگەڵ شاری سلێمانی و لەگەڵ نادی نەورۆز و لەگەڵ یانەکانی ترا هەیە پێم وانیە بێوێت ئەو قورساییە زۆرە بخاتە سەر شانی خۆی. شوێ لە ڕووی یاریزانەوە پێت وایە نەورۆز یاریزانی ئەوەی هەیە کە دەکرا ململانێی نازناوەکە بکات؟ سەیرکە ململانێکردن لەسەر ئەساسی چییە؟ ململانێکردن لەسەر ئەساسی ئەزموونە، لەسەر ڕابردووتە لەنێو ئەم خولە. بەڵام لایەنی کەم سێ ساڵ لەم خولە بەشداریەکە. من نامەوێ بڵێم ساوایە، بەڵام وەک جوملەکە ئەبێتە شاعیرانە، بەڵام هەر ساوایە نەورۆز. یانی چونکە سەرەتایەتی، زۆر سەرەتایەتی، تۆ ئەڵێی سێ ساڵە دروستە قسەکەت. بەس جەویە چەند ساڵە لەم خولا بەشدارە؟ بەس زەورە چەند ساڵە؟ شوڕتە چەند ساڵە؟ ئایا ئەم یانانە یەکێک لەوانە کە زۆرترین نازناوی هەیە شوڕتەیە و زەورایە توانیوانە ئەم ئەم بەم چەند ساڵە کەمە ئەم نازناوە دەستەبەر کەن؟ ئایا نادی هەولێر توانی چوار ساڵ ببێتە پاڵەوانی خولی نایابی عێراقی توانی بە یەک دوو ساڵ ئەم ئەم یاریزانانە دروست کات و بێتە ناو لوتکە و بێتە بەدەستهێنانی نازناوەکە؟ نا کەواتە تۆ پڕۆژەی لە سەرەتا ئاماژە پێیا پرۆژەی یانەی نەورۆز پرۆژەیەکی زۆر باشە تا ئێستا ئەمەمان پێڵێم ئێمە قسە لەسەر ئەم ئەواکەین کە هەبووە قسە لەسەر ناکەین ئەلایندایە چی دروستەوێ بەڵام تا ئێستا ئەوەی کە هەبووە پرۆژێکی زۆر زۆر باشە پرۆژێکی دوور مەودایە ئەبێ هاندەر سەبر کا چاوەڕێ بکە هەم چاوەڕێی ڕاهێنەر کە هەم چاوەڕێی ئەنجامەکان کە گرنگ ئەوەیە نەورۆز من وای نابینم نەورۆز بۆتە سیستەماتیکێک لە زۆر لەوە دوورترەی بینم کە بێتە ڕیزبەندەکانی خوارەوە ترسی داوەزین لەسەر بێ نا من هەمیشە ئەبێ نقطەیەکی درێژتر نقطەیەکی بەرزتر بۆ نەورۆز دابنین بێتە سەروتر لە سەروتر بیبینین ئێمەش بە هیواین یانەی نەورۆز ببینین لە پلەکانی پێشەوە. سەیری کە کاکە سیداد یەک گرفت هەیە بە بە گشتی لەسەر یانەی نەورۆز لە دەستپێکی خۆ ئامادەکارییا من وەکو وەکو میدیاکارێک سەرنج لەسەر ئایم لەسەر نادی نەورۆز و لە دەستپێکی ئامادەکارییا بە جۆرێک خۆی ئاماداکە لە جەولەی دووەمە بە جۆریش کە خۆی ئاماداکە بە نمونە نزیکترین نمونە ئەم وەرزەت بۆ بێنمەوە لە سەرەتای ئامادەکاریەکانە کۆمەڵێک گرێبەستی کردووە کە تەنها وەکو وا ئەیبینی ئەیەوێت وەرزی یەکەمی یا جەولەی یەکەمی تەنها لە شوێن و مەکانەتێکا خۆی بگرێتەوە لە جەولەی دووەما زیاتر تموحی پێوە بینی بە پاڵپشتی چی بە پاڵپشتی ئەوەی کە سەیری کە گرێبەستە زۆر باشەکان و پیشەگەرەکانی لە جەولەی دووەما کردەوە بە نمونە کلاودیۆ مارادۆنای لە جەولەی دووەما هێناوەتەوە ئیفیان ئیفیانی لە جەولەی دووەما هێناوەتەوە یانی ئەمانە ئەو کۆمە ئەو یاریزانانەی کە وای کردووە یەکێک لە باشترین بەرگریکارەکانی هێناوە لە جەولەی دووەما هێناوێتی کەواتە ئەمە وای کردووە هەندێک یاریزانی شەیە خۆتڵێ تا ئێستا ڕخنەی ئەوان لەسەرەکە چۆن ئەم یاریزانە لانی نەورۆز یارێکەوە هەندێک بۆ باسەکەم یاریزانە بەگەڵکی خولی عراق پرۆلیگی عێراقیش نایە یانی چەند یاریزانێکی تیایە ئێستا نەورۆز ئێستا من کە من حەز ناکەم ناویان بێنم. ئێستا من هیچ مطلقا وەڵامی ئەو قسەیە دەیەمەوە هیچ یاریزانێک نییە توانای ئەوەی نەبێت لە خولی عێراقی یاری بکا بە یاریزانە کوردەکانەوە هەتاوەکو یاریزانە پیشەگەرەکانی بە پێچەوانەوە ساڵانی ڕابردوو سەلمێنەری ئەم قسەیە بووە کە یانەی نەورۆز باشترین پیشەگەرەکانی لەلا بووە جا ئیتر ئەمە بۆ زیرەکیی ئیدارەی یانەی نەورۆز دەگەڕێتەوە کە بە دوای باشترین ئەو یاریزانانە ئەگەڕێ کە لە شێواز و سیستەماتیکی گرێبەستکردنەکە هەڵیبژێرن. ئەمە یەک، دووەمیش بەشێکی تری ئەگەرێتەوە بۆ چانس کە کۆمەڵێک یاریزان هەیە ئیتر سەرکەوتووە بێت لە گرێبەستەکە لە جیهانا وایە لە جیهانی تۆپ پێ وایە ئەوە نییە بە تەنها بۆ نادی نەورۆز بێ قسەیە نا عمومی قسەکەمان ئەوەیە کە ئەو گرێبەستانەی نەورۆز گرێبەستە پیشەگەرانی کە کردوێتی زۆر باش و سەرکەوتوو بووە لە بەرامبەرا یەک سەرنج لێرا دروستە بێ ئێستا بەشێکی زۆری پێکاتەکە یانی نەورۆز یاریزانی کوردە ئەی کاپتن وەلی دەرفەتێکی زۆر باشی یاوە بە یاریزانە کوردەکان ناوەهێنین بۆچی نەیهێنین جێی دڵخۆشین ئەو یاریزانە کوردانەی کە هەیە باکۆ یەکێکە لە یاریزانە زۆر باشەکان کە لە قسەکە لەسەر یاریزانە کوردەکان نییە. مەبەستم مەبەستم محەمەد دلاوەر یەکێک لە یاریزانە زۆر باشەکان حەمە ئیتۆ یەکێک لە یاریزانە زۆر باشەکان یاخی ئەزموونێکی دوورودرێژی هەیە لەم خولە بەڵێ. شوانە مەحموود یەکێکە لە باشترین بەرگریکارەکان و بوێرترین بەرگریکارەکان کەواتە ئەمانە ئەمانە ڕاستگۆ بە ئادین باشترینی لەگەڵ یانەی سیروانی نوێ توانیویەتی خولی کوردستان بەدەست بێنێ یانی ئەمانە هەموو یاریزانی زۆر زۆر باشن ئەکرێت یاریزانی باشتر هەبێت بەڵام ئێستا لە نەورۆزا تێکەڵەیەک هەیە تۆ چۆن ئەڵێی زۆر کات دەڵێن ئاستی یاریزانی ستار ئەزموون و ئاستی ستار یاسین چۆن هەڵەسەنگێنی کە ڕەخنەیەکی زۆر زۆری لێگیرە لەلایەن هەم ڕاگەیاندن هەم هاندەرانیشەوە. سەیرکە من یەک لێک چوونتان بۆ بۆ باس ئەکەم حەزەکەم بەم دیدە سەیری ستار یاسین کەن ستار یاسین و همام تاریقتان بۆ ئەشوبهێنم بە یەک همام تاریق ئێستا یەکێکە لە یاریزانە یەکێک لەوانەی کە بەتەمەن لە نێو تەمەنەکانا بەتەمەنترین یاریزانەکانی خولی پرۆلیگی عێراقە، ستار یاسین هەمان سیفاتی یاریکردنیان هەیە زۆر کات ئێمە سەیری کە ساڵانی ڕابردوو با نمونەکە بچینە دەرەوەی دەرەوەی کوردستان و عێراقوانە زۆر کات هاندەران و خۆم هاندەرێکی زۆر با بڵێین سەرسەختی بنزیمە بووم زۆر کات ڕوبەڕووی ئەو ئەوا بووینەوە بنزیمە یاریزان نییە لە سەردەمی ڕۆناڵدۆ و لە سەردەمی بەیڵ و لە سەردەمی هەروەها تا بەڵام هەچ ڕاهێنەرێک هاتە ڕیاڵ مەدرید سێ چوار ڕاهێنەر هاتە یانەی ڕیاڵ مەدرید بکەریم بنزیمە لە پێگەی سەرەکیا بوو لە کۆتاییە بنزیمە بە هەمووانی وت کە هەمووان هەڵە بوون بنزیمە یاریزانێکی زۆر باشە بنزیمە بووە خاوەنی باڵۆندۆر کەواتە ئەمە چیت پێ بڵێم ئەمە بە تۆ بە بینەران بە هەموو کەسانی کە سەرنجیان لەسەر ستار یاسینەیە ستار یاسین ڕەنگە من بەدڵم نەبێ ڕەنگە تۆ بەدڵ نەبێ ڕەنگە هاندەریش بەدڵی نەبێ بەڵام ڕەنگە ڕەنگە سبەینێ کاپتن وەلی بچێتە یەکێک لە یانەکانی ترەوە ڕاستەوخۆ ستار یاسین لەگەڵ خۆیان بەرێ بۆ ئێستا ئەم ئەم ئەمە ڕەنگە تەواو ئیتر وەڵامی ئەم پرسیارەی تۆ بەمەوە لەبەر ئەوەی ستار یاسین ئەو شتانە ئەکات کە ڕاهێنەر لێی ئەوێ تێگەی ئەمە زۆر گرنگە ئەمە یاریزانێکە هەندێک یاریزان هەیە واعیە خۆی خۆی شت ئەکا خۆی لە ناو یاریگا جیاوازی دروست ئەکا زیدان ئەڵێ ئێمە کاتێک کە پێویستمان بەوە بوو کاسمیرۆ لەو سەردەمی زیدان ئەڵێ کاتێک تۆپمان لابوو ئەمانویست تۆپەکە تەوزیعەکەین نە ئەگەڕاین سێری چۆ بکەین و چ یاریزانێک لە پێشەوەیە لە جەناحەکانە لە هەر شوێنێکە ئەگەڕاین بزانین تۆنی کروز لە کوایە بۆی تۆنی کروز بدۆزینەوە ئیتر ئیشەکە لەسەر ئێمە ئاسانە بوو تۆنی کروز ئەم ئیشەیە کرد کەواتە ستار یاسینیش ئەم ئیشەی بۆ کاپتن وەلی کردووە یعنی ئەمە ئەمە من من پێم وابوو وەکو ڕەئی خۆم وەکو ڕەئی خۆم پێم وابوو نازانم پێکان وای لە ستار یاسین کردووە دوور کەوتەوە لە پێگەی سەرەکی من پێم وایە ئەگەر پێگەی سەرەکیش نەبێ کاپتن وەلی ئەبوایە سوور بایە لەسەر ئەو ئەو ڕەئیەی خۆی کە لە ستار یاسین سوودی بۆ بۆ ئەقڵێت و بۆ پلانی کاپتن وەلی هەیە ئەبوایە سەرەکی بوایە. پێت وایە ئەم بارودۆخەی ئیستا یانەی نەورۆزی تیایە تۆ ناوی ئەنێی چی؟ بۆ نە گریمان من باسی پێگەکەیەکەم و ئەو دۆخی پیا تێپەڕێ بە واز لە گۆڕینی ڕاهێنەر بێنە بۆ ڕاهێنەر خۆی دەستی لە کار کێشاوەتەوە بەڵام بە شێوەیەکی عام دۆخی یانی نەورۆز لە ئیستێ تۆ چۆنی هەڵەسەنگێنی یانی باری نەورۆز چۆن هەڵسەنگێنی باری لارە یان نا بەخوا باری زۆر باشە هەر بارەکەی زۆر بە بەرەکەتیشە هیچ کێشە نییە بەڵێ دوو یاری ڕابردوو لە بەرامبەر زەورە لە جاما دۆڕاوە لە بەرامبەر زاخۆیا دۆڕاوە بەڵام هیچ خراپ نییە لە شەشەمی ڕیزبەندیە لە ئێستاشە یعنی 33 خاڵی هەیە هیچ کێشەیەکی بەڵام نییە. هەندێک ڕەخنەیان لە کاپتن وەلی کەریم بۆ ئەگەر کەوا بە پێکهاتەی سەرەکیەوە بەرامبەر زەورا یاری نەکردووە کە بۆ نمونە ئەو جامەش کە پاڵەوانێتیەکی گرنگ بوو لە ڕێیەوە بگاتە پاڵەوانێتیەکانی ئاسیا. ئەمە بە تەنها بەم دێڕە کۆتایی نایەت ئەم قسەیە. تۆ ڕەخنە لە کاپتن وەلی ئەگری بۆچی پرسیارت کرد چووی بۆ لای بڵی کاپتن وەلی بۆ بەم تەشکیلە یاریت کرد؟ یانی ڕۆیای ڕاهێنەرە بەم شێوازە خوێندنەوەی بۆ کردووە ئەی بۆ کەس نەهات دەستخۆشی لێ بکات دەستخۆشیکی عام هەموو بۆ ئەبوایە هەر یەکێک بووە لە سەرەتای دەوریەوە کە لە زەورەی بردەوە هەر یەکێک شوایە دەستی خستە دەستیەوە بوتایە دەستی خۆش بێ لە زەورەت بردۆتەوە لەو کاتەیە کە ئەو یاریزانە پیشەگەرە زۆر سوپەر و زۆر باشانەشی پێ نەبوو ئەمە ئەمە ئەجوای لە کاتی کێشەکانە ڕەخنە زۆرە بن. ئێ باشە قبوڵە لە کاتی کێشکانە ڕەخنە زۆرە بێ بەڵام ئەبێ هاوتەریبیەکیش هەبێ تۆ چاوت لەوە بێ کە کاتێک لە زەورای بردۆتەوە ئەبێ قبوڵی ئەوەش کەی بە زەورەش بدۆڕێ یانی تۆ بەسە دەیە یاری بیباتەوە کەواتە تۆ هیچ بە هیچ جۆرێک ئەو ئەو هاندەرە ڕێزم هەیە بۆ ئەو هاندەرانی کە یەتە ناو یاریگای مەلعەبەکەوە کە سەیری یانەی نەورۆز دەکات کە خۆی بە هاندەری نەورۆز دەزانێت ئەگەر ئەیەوێ بەس بە تەنها هەچ ڕاهێنەریکی تر بێ ئێستا یەکێک لەوانە کە باسمان کرد قسەمان لەسەر کردووە کاپتن نزارە ئەگەر ئەتەوێ بە تەنها بەس بیباتەوە شتی وا نییە لە تۆپی پێ فەرموو جەویە لە لە تا کۆتایەکانی ئەم جەولەی یەکەمیش لە یەکەمی ڕیزبەندیا بوو بە جیاوازیەکی پێنج شەش خاڵیش لە لە یەکەما بوو ئێستا شوڕدە هاتۆتە یەکەم ئێ خۆی چێژی تۆپی پێ لەمایە گۆڕانکاری دروست ئەبێ هەڵبەزین و دابەزین دروست ئەبێ سەرکەوتن دروست ئەبێ هاتنە خوارەوە دروست ئەبێ ئەمە بەشێکی تۆپی پێیە تۆ ئەبێ ئەمە قبوڵ بێ من حەزەکەم ئەمە ئەمە بگەیەنمە هاندەرانی یانەی نەورۆز نەورۆز پێگەی ئێستەی هیوەی جۆرە خراپ نییە نەورۆز ئەمەی کە ئێستا تیایەتی ئەوەشی کە ماوێتی حەوت یاری لە دەرەوەی یاریگای خۆی ماوە حەوت یاری لە ناو یاریگای خۆی ماوە یعنی لایەن کەم خۆی سەرنجێک هەیە ئەڵێن نەورۆز لە ناو یاریگای خۆیان باش نییە بڕوام پێ بکە دەروونیە لە ناو یاریگای خۆی باش نییە یعنی بەشێک ئەو فشارە زۆر زۆرە کە خراوەتە سەر یاریزانانی یانی نەورۆز سەر ڕاهێنەری یانی نەورۆز کە وای کردووە کە باش نەبێت لە ناو یاریگای خۆیان یانی تۆ وەرە پاڵپشتی کە کاکە گیان با سێ یاری لەسەر یەک نەورۆز بدۆڕێ تۆ 90 خولەک پاڵپشتی بکە. یانی تۆ هاندەرانیش بە کێشا بینی لەم دۆخەیا؟ 100% هاندەر ئەی خۆی کێشەکە هاندەران دروستی کردووە کاکە خۆ ئەمە قسەی من نییە قسەی کاپتن وەلی کەریمە کە لەسەر ئەساسی هاندەران دەستی لەکار کێشاوەتەوە دروستە یان نا بینیوتە لە هیچ پۆستێکیانا سەرنجێک و خراپەیەک بە جۆرێک باسی ئیدارەی یانەی نەورۆز کات؟ نەخێر. بێگومان ئێ کەواتە هاندەرە ئەم کێشەی دروست کردووە. لێگەڕێن تکاتان لێکەم لێگەڕێن نەورۆز سیستەماتیکێکی زۆر باش هەیە پرۆژەیەکی زۆر باشە لێیگەڕێن با بە سیستەم و ئەقڵێتی خۆیان کار بکەن ئێمە لە دوورەوە سێریان ئەکەین پاڵپشتیان ئەکەین دەستخۆشیان لێکەین چەپڵەیان بۆ لێین وەک چۆن بۆ زاخۆی لێین وەک چۆن بۆ هەولێری لێین وەک چۆن بۆ دهۆکی لێین پێمان خۆشە هەموو هەیە کوردیەکان لە لوتکەیان بن پێمان خۆشە بەڵام ئەبێ شکستیشمان قوبوڵ بێ ئەبێ پێکانی هەندێک یاریزانیشمان کات قوبوڵ بێت ئەبێ چۆن ئەڵێی هەموو ئەو ئەو شتانەی کە تۆپی پێ پێک ئەیەنێ خوڵقێنەری تۆپی پێ ئەبێ هەموومان قبوڵ بێ. شە هەندێک کات رەخنە لە هاندەران ئەگیرێ بۆی کەوا هاندەر نین بینەرن بۆ نمونە ژمارەیەکی زۆر لە هەندێک لە یارەکانە دێنە دیار یارەکە بۆ نە سەیری یارەکان ئەکەن بەڵام کەمترینیان هانی یانەکە دەن بۆ نە بەردەوام چەپڵە لێدان یاخود بە کوردیەکەی تەرجەکە گوڵەبەڕۆژە ئەخۆن بەڵێ دەوا بەڵێ بڵێ ئێ گوڵە قەیچ بڕۆژە خواردن و چا خواردن ئەوانە دێن بەس بینەرن سەرنجی تۆ چیە لەسەر ئەمە؟ سەیری کە سە خۆی جۆرە ئەمە دوولایەنەیە وەڵامەکەی کاتێک کە تۆ ئەڵێی لە تەواوی دنیای تۆپی پێ کاتێک ئەڵێن ئۆڵتراسەکان واتە ئەمە ئەو لە ڕائیە مەسەلەن ئەو هاندەرە حەماسەت و متحەمیسانەیە کە هانی تیپ ئەدەن لە بەرامبەرا ئەو هاندەرانی تر کە ئامادەن یەن چێژ لە تۆپی پێ ببینن یەن چێژ لە بینین یاریزانەکان بین یەن ئەمە بەو مانایە نیە کە من بڵێم پاڵپشتی نەکرێت نەخێر من بۆ خۆم وجودم هەبوو لەناو یاریگاکەیا بەڵێ ئۆڵتراسەکان فەقەرەیەکی جیاوازن وەک وتم ئاماژەم پێ لە جیانا بەو شێوازەیە بەڵام لە بەرامبەرا هاندەرەکانی کەش لە کاتی پێویستیا چەپڵەیان لێیاوە پاڵپشتی تیپەکەیان کردووە هۆکار بوون بۆ کە تیپەکە سەرکەوتوو بێ عادیە ئەمە زۆر زۆر عادیە ئەمە ئەمە چاوێکی بمبوورە ئەزانم قسەی خۆت نییە بەڵام چاوێکی زۆر نزمە کە بەم شێوازە تۆ سەیری هاندەران تابەن ئەوەی من گرنگ ئەیگەیەنم بۆ نمونە قسەی هاندەرانی تیایە قسەی میدیاکارەکانی تێئەگەم تیایە تێئەگەم تێئەگەم کاکە سیداد من ئەوە نییە قسەی پێت ئەڵێم سۆشیال میدیای تیایە. تێئەگەم تۆ تۆ دەست خۆش بێ وازبەکەی خۆت ئەگەیەنی یانی کۆی گشتیت کۆ کردۆتەوە پوختەیەکەیت و منیش پێویستە وەڵام وەڵامت بەمەوە ئەزانم لە کوێوە پرسیارەکە ئاڕاستە ئەکەی ئێ بەڵام گرنگ یەک شت هەیە تۆ کاتێک کە یەیتە ناو تیپی بەرامبەری یەیتە ناو یاریگای مەلعەبەکەوە جارێ سەیری چی ئەکەی لەگەڵ کێ یاریەکەی لەگەڵ نادی نەورۆزە ئەمە نوقتەی سەرەکیە ئەمە بۆ بەڵام تەواوی جیان وایە. هاندەرانیش یاریزانی ژمارە دوانزەن. با دێڕەکەت بۆ تەواو کەم ئەمە خاڵی سەرەکیە لەگەڵ کێ یاریەکەی لەگەڵ ئەم تیپە تیپەکە کێیە نەورۆزە لە بەرامبەرا چیتر هەیە هاندەر هەیە ئەگەر هاندەرێک گوڵۆبەڕژەش بخوا هەر دەنگی گوڵۆبەڕژەکە بگاتە ناو یاریگا بۆ خۆی پاڵپشتیە بۆ بۆ تیپی نەورۆز و بە پێچەوانەوە فشارە بۆ بۆ سەر تیپی بەرامبەر بەڵام خۆ ئەمە هاندەر ناتوانێت مشتێکە لە یەکلایی کاتەوە. هاندەر من پێت ئەڵێم پێشنیار بۆ هاندەرانی خۆشەویستی یانەی نەورۆز دەکەم حورمەتم بۆ هەموویان هەیە لە بچووکترین تا گەورەترین پاڵپشتی نەورۆز بکەن پاڵپشتی پرۆژەکەی بکەن با دوو یاری سێ یاری بدۆڕێ نەورۆز واردە واردی تۆپی پێیە ئەمە قیچێکە با بدۆڕێ. بەڵام دەبا ئەو تێ مەگرنە یاریگە. نا بە هیچ جۆرێک یانی سیمای سلێمانی ناشرینەکەن واز لە نادی نەورۆز بێنە واز لەوە بێنە کە تووشی سزادان نەبێتەوە واز لەوە بێنە لە ئەگەری ئەوەی کە تۆ جارێک دوو جار سێ جار با یەک نوقتە هەیە باش بوو بەسەرمانە تێ نەپەڕێ ئەگەر ئەگەر هەندێک شتی زۆر ورد نەبووە هەندێک شتی زۆر ورد نەبووە بڕوام پێ بکە ئێستا نادی نەورۆز یانی سێم نەبووە چوارەمە بوو هەندێک هەڵەی هەندێک هەڵەی یاریزانەکان هەندێک نامەسولیەتی یاریزانەکان وای کرد لە دوو یاری مەسەلەن تووشی شکست بن کە قابلی شکست نەبوو ینی بردنەوە لە ژێر ڕکێفی خۆیان بووە بردنەوە لای خۆی بووە ئەمە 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 خاڵێک خاڵی دووەم ئەم ساڵ چاوێکی زۆر زۆر ئەلامی لەسەر هەڵەی داوەران هەیە لە ناو یاریەکانی نەورۆز من ناڵێم بە مەبەستە یا مەبەست نییە ئیشی من نییە قسە لەسەر داوەری کەم بەڵام ئەوەی کە کۆی گشتی قسەکان خلاصەی مەوزوعەکە ئەوەیە کە من لەگەڵ هەندێک ناوبژیوانان لەسەر هەندێک حاڵەتی تەحکیمی یانەی نەورۆز قسەم کردووە کە ئەوانیش متفقن لەسەر ئەو قسەیە کە مەسەلەن ناعەدالەتییەک بەرامبەر یاری نەورۆز کراوە یانی ئەگەر ئەو یەک دوو نوقاتە نەبوایە نەورۆز حاڵەتەکان هەڵەن یان بە ئەنقەستن؟ وەڵاهی ناتوانم ئەوە یەکلایی کەمەوە یانی حاڵەتەکان پێت ناڵێم چێژی تۆپی پێ لەوایە کە هەڵی داوەرانیش بەڵام ئێستا ڤار دانراوە بۆ ڕاستکردنەوەی هەڵەکان بەڵام هەندێک ناوبژیان بە ڤاریشەوە هێشتا هەڵاکەن لە ئەوروپاش وانە لە ئەوروپاش وایە بەڵام ئەمەی ئەکرێ زیاتر بەرامبەر نەورۆزە لە خولی پرۆلیگی عراقە کەمتر یعنی بەرامبەر یانە عراقی عەرەبەکان یاخود بەرامبەر یانەکانی تر بەڵام focus ی focus ی ئەلامەکە زیاتر کە هەڵەکان ئەکرێ لەسەر یانەی نەورۆز زیاترە بەرامبەر یانەی نەورۆز زیاتر ئەکرێ ئەو ئەوەی لە ئەلامەوە زیاتر ئەیبینین. وەڵایی من لەگەڵ ئەو دێڕەیان نیم یانی بۆچی من ناڵێم با قەسە من پرسیارەکەم لە تۆ کردووە ئەڵێم تۆ وەڵامی تۆ چییە من وەکو سەرنجەکەم تەواو منیش ئەڵێم بەی جۆرێک لەگەڵ ئەو دێڕەیان نیم من پێم وا نییە یانی بۆچی وا بکرێ لە بەرامبەر نەورۆزە بۆچی وا بکرێ بە مەبەست بە مەبەست باسەکەم مەبەستی عمومی مەسەلەن ئەها ئێستا ئێمە لەژێر لەژێر کێ کۆی کردویتەوە تۆ بۆ نمونە خولی ئەستێرەکانی عێراق کێ کۆی کردوێتەوە ئیتحادی عێراقی کۆی کردوێتەوە ینی بۆ سەرنجە بێت یەکی تۆپی عێراق بێوێت لە نەورۆز بە نا بەڵام هەڵی تاکە کەسی بووە دروستە من خۆمەها ئاماژەم پێ بەڵام هەندێک شتی شێ بەرامبەر یانە کوردیەکان بۆ نمونە پاڵپشتی دارایی سەرجەم یانە عەرەبەکان کرا بەڵام یانە کوردیەکان یانە کوردیەکان هیچیان پاڵپشتی دارایی نەکران. ئەمە قسە ئەمە قسە ئەمە قسەی ئەوە قسە هەڵەگرێ بە دوای خۆیا قسە هێنێ گفتوگۆ دروست دەکا بەڵێ بێگومان پاڵپشتی ئەم ئەو دارایی یانەکان سەرنجەی نەکراوە ئەمە ئەو سەرنجەش لە چوارچێوەی ئەو سەرنجەوە دێ کە پاڵپشتی دارایی یانە کوردیەکان نەکرا لە چوارچێوەی ئەو سەرنجەوە یەت بۆ نمونە کاتێک هەڵەیەک بەرامبەر نەورۆز ئەکرێت کە ئەڵێن بە مەبەست بووە یانی ئەم دوو بابەتە گرێ ئەدرێتەوە بەیەکەوە دیسانەوە. ئەوە لەگەڵ لەگەڵ ڕەئی یەکەمیانم بەس لەگەڵ ڕەئی دووەمیان کە پاڵپشتی دارایی نەکراوە بەڵێ پاڵپشتی بۆ هەر چواریانەکە نەکراوە ناکرێ پاڵپشتی دارایی نەکرێیت بە هیچ جۆرێک ناکرێ بەڵام کە نەشکرایت ناکرێت هۆکارێکت هەبێ بیکەیتە سەبەبێکی ڕئیسی بۆ ئەنجامە خراپەکان باشە ئەم دێڕە زۆر زۆر بۆ یانی هەولێر دروستە یانی هەولێر فکری خۆی بنیادی خۆی لەسەر ئەم ئەم بەڕەپارەیە بەشێکی دانا کە ئێستا زۆر زۆر بەیانی هەولێرەوە دیارە ها چەندین ناڕەزایی دەربڕی چەندین ئامادەنەبوونی یاریزانان لە ڕاهێنانەکانە دەربڕی بەڵام بۆ ئەم دێڕە بۆ نادی نەورۆز ڕاست نییە چونکە نادی نەورۆز هەر چۆرێک بێ ئیدارەی یانی نەورۆز توانیوێتی بودجەی یاریزانان دابین بکا توانیوێتی بەبێ لە چوار ساڵی ڕابردوو پاڵپشتی ئەم قسەی منە کە هیچ گرفتێکی مادی نەبوو نادی نەورۆز هەر چۆنێک هاتووەتە پارەوە دابین کراوە بۆ پیشەگەرەکان بۆ یاریزانە کوردەکان بۆ یاریزانە عەرەبەکان هەر چۆنێک بوو ئەم مەوزوع نەبوو لە لای نادی نەورۆز توانیوێتی خۆی بەڕێوەبەرێت لەبەر ئەوە من ئەگەر وەکو میدیاکارێک قسەت بۆ بکەم ئەڵێم پێویستە لەسەر یەکی تۆپی عێراق پاڵپشتی یانە کوردیەکان کا نەک جارێک سەد جار پێویستە پاڵپشتی بکەیت بۆ ئەوەی ئەویش ئەتوانێ تەنها ئەو ئەو پارەی کە تۆ بۆی سەرفەکەی بتوانێت سێ یاریزان دوو یاریزان چوار یاریزان بەپی بەپی مەرکەزی یاریزانەکان بتوانێت یاریزانێکی سوپرتر لەوەی کە هەیە بێنێت ئەنجامی زۆر باشترە بێت ئەوان تەواو. کاک هۆژین من هەرچەنە باسکردنی یانەی نەورۆز قسە زۆر هەڵەگرێت بەتایبەتی ئەم دۆخەی کە ئیسە تایە بەڵام کاتی بەرنمەکەی من نەماوە پێم خۆشە لە کۆتایی بەرنمەکە ئەگەر شتێکت مابێ لەسەر یانەی نەورۆز بێت یاخود لەسەر بەرنمەکە بێ خۆشحاڵم. دووبارە زۆر سوپاس بۆ جەنابت ئەرکت کێشا یانی ئەمە واجبی هەر هەموومانە کە لە هەم بارودۆخی باشیشا نەورۆز بەسەرکەین و هەم لە بارودۆخی خراپا نەورۆز بەسەرکەینەوە بەڵام گرنگ ئەوەیە قسەکان و سەرنجەکانمان بۆ بنیادنان بێ نەک بۆ ڕووخاندن بێ. داوا لە هاندەران ئەکەم هەر جۆرێک کە بیرت کردەوە ویستت سەرنجێک لەسەر نەورۆز بی هەوڵبە جارێ ئیش لەسەر بنیادنان بکە نەک لەسەر ڕووخاندنی بکە چونکە لە کۆتاییا وا وای دابنێین نەورۆز لەو پێگەیە نەمێنێت سبەینێ تۆش نایتەوە ناو یاریگای مەلعەبەکە کەواتە کەمە شکستمان شکستمان بۆ تۆپی پێ دروست کردووە لە سلێمانیە با نەچینەوە ناو ئەو شکستە تکایە ئەو چواردە یاریی ماوە کاپتن وەلی گەڕایەوە کاپتن نزار هات کاپتن پرسیار ڕاهێنەرایەتی کرد تکایە پاڵپشتی نەورۆز کەن تکایە پاڵپشتی نەورۆز کەن تکایە سیمای جوانی پێکەوە ژیانی یان شاری سلێمانی بگەیەنە تیپەکانی تر تکایە وێنەی جوان پیشان بەن تکایە پاڵ با سەپۆرتەکانتان بە جۆرێک بێ دافعێکی باش بێ واز لە تکاتان لێکەم واز لە مەسجی شخصی بێنن بۆ یاریزانەکان لێیان گەڕێن ئەگەر تۆ یانەکەت خۆشەوێ ئەو بژێوی ژیانی لەسەر یانەکەی ئەو دوو جار لە من و تۆ زیاتر یانەکەی خۆشەوێ لەبەرئەوە پێم وانیە بیەوێت بە مەبەستی خۆی یاری نەکات تکاتان لێکەم بۆ لەمەودوا هەچ ڕاهێنەرەکە و پاڵپشتی بکەن پاڵپشتی پڕۆژەیەکی دوور و درێژی یانەی نەورۆز کەن بەو هیوای کە ئەم دۆخە کە خراپ نییە دۆخەکە بە هیچ جۆرێک ناخۆشە کاپتن وەلی ئەڕوات و ئەو ئەو هەندێک هاندەر ئەو فەوزایی دروست کردووە بەڵام بارودۆخی نەورۆز لەکو پێگە وەکو ڕیزبەندی وەکو بوونی کەرەسەی یاریزان خراپ نییە. دووبارە زۆر سوپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵ بووین ئەمڕۆ لە ستۆدیۆکەیە بینەرانی ئازیز من بەم شێوە گەیشتمە کۆتایی ئەڵقەی هەفتەی بەرنامەی هەفتانەی وەرزش بە هیواین توانیبێتمان پردێک بنێنە سەر بەردێک و خزمەتمان بەیانی نەورۆز کردبێت و بە هیواین سەرجەم یانە کوردیەکان لە خولی یانە خولی پرۆلیگی عراقیا سەرکەوتوو بن و ئەمساڵیش یانەی پێشمەرگە پێشمەرگەی سلێمانی بتوانێت سەرکەوتوو بێت و ساڵی ئایندە ببینین پێنج یانەی کوردی لە خولی پرۆلیگی عێراقا بەشدارە. لە کۆتایی بەرنامەکەشدا سوپاسی ئامادەبوونی کۆژین کەریم، ڕۆژنامەنووس و میدیاکاری وەرزشی دەکەم کە ئەمڕۆ لەگەڵمان بوو، سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرا، سوپاس بۆ ئێوەش کە تا ئەم کات و ساتە بینەر و بیسەری ئێمە بوون. ڕێز و سڵاوی سیداد بابانی قبوڵ فەرموون تا ئەڵقەیەکی دیکە و بەرنامەیەکی دیکەی هەفتانەی وەرزش بە خوای گەورەتان دەسپێرم. شاد و کامەران بن.